لە درێژەی ئەو کار و چالاکیانەی وڵاتی کۆریا لە هەرێمی کوردستان هەیە و پەیوەندی هەیە لە هەرێمی کوردستان، یەکێک لەوانە کۆمەڵگەی پەروەردەی کوردستانە کە بنیاتیان ناوە. لەناو ئەم کۆمەڵگەیە گروپێکمان هەیە کە ئاشنان بە سەما و کەلتوری کۆری، لە چالاکی و لە فستیڤاڵەکانا بەشدارە بین و ئەم ڕۆژێکە لەو ڕۆژانی کە یادی 20 ساڵەی وڵاتی کۆریا هەرێمی کوردستانە نمایشێکی سەمای کەلتوری کۆریمان هەیە. گروپەکەمان لە ئێستا 16 قوتابین، ساڵانی 2014 و 2015 و 2016 زۆر زۆر بوون، وانەی سەمای بالیان وەرگرتووە. لە پاڵ وانەی سەمای بالیەکە ئاشنامان کردوون بە کەلتور و سەمای کۆری. سەمای کۆریش یەکێک لەو سەما جیهانیانە. لە ڕێی research و گەڕانەوە ئاشنا بووین بە شێوازی دروستکردنی کوتلە و جوڵە بە باوەشێن و بە جلی کۆریەوە. ئامانجمان ئاشناکردنی ئەم فێرخوازانەیە بە کەلتوری وڵاتێکی تر کە وڵاتی کۆریایە و بە سەمای کۆری. بێگومان ئەمڕۆ ئێمە وەک چالاکی قوتابخانەکان و کۆمەڵگەی پەروەردەی کوردستان کە لە سنووری سلێمانییە بەشداریمان لەم ڤیستیڤاڵەدا کردووە. بێگومان ئەم ڤیستیڤاڵە یادی 20 ساڵەی پێکەوە هەمئاهەنگی لەگەڵ هەرێمی کوردستان و کۆریایە. بەو مناسەباتەوە ئێمەش بەشداریمان کردووە وەک سلێمانی و کۆمەڵگەی کۆریەکە کە بەڕێز کاک ژیار شاهۆ سەرپەرشتی ئەم گروپەی کردووە و پڕۆڤەی پێکردوون کە سەرپەرشتیارێکی چالاکی هونەریە لە بەڕێوەبەرێتی چالاکی قوتابخانەکان. ئەرکی سەرشانی ئێمە دۆزینەوەی بەهرە شاراوەکانی مناڵان و قوتابیان و خوێندکارانە. بێگومانیش ئەم کارە کەلتوریەی کە کراوە بۆ کۆریەکان بە هەمان سیمای جلوبەرگ و ڕوخساریان کە وەک ئەوان هەمان سەر و قژیان بەو شێواز و میکیاجە بێگومان کەلتورێکە ئاڵوگۆڕێکی هونەرییە، یانی ئێمەی کوردیش دەتوانین بچینە قاڵبی ئەوانەوە و هەمان کار و چالاکی ئەوان ئەنجام بەین. بێگومان ئەمە ئەکەوێتە سەر ئەو بەهرەی کە لەو خوێندکارانەیە هەیە. ئێمە تەنها با بە فێستیڤاڵەکانی مۆسیقا و شان و شێوەکار و ئەوانە بەهرەکانیان نەدۆزینەوە. لە زۆر ڕۆ کە مناڵان خۆیان حەزی پێ ئەکەن ئێمە هاوکاریان ئەبین. بێگومان کۆریەکان هەمئاهەنگیەکی باشیان هەیە لەگەڵ هەرێمی کوردستان و ماوەی 20 ساڵە لە شارەکانی هەرێمی کوردستان لە سلێمانی، لە هەولێر، لە دهۆک کۆمەڵگەیەکیان دروست کردووە. بێگومان لە سلێمانیش ئەو کۆمەڵگەیە هەیە لە باخچەی مناڵانەوە تا قۆناغی ئامادەیی سەرپەرشتی ئەکەن و کار و چالاکیەکانیان لە ئەستۆی ئێمەیە. ئێمەش با ئاوڕێک لە کەلتوری ئەوان بینەوە وەکو وەفایەک کە سلێمانی شارێکە پڕ لە داهێنان و زانست و هونەر و ڕۆشنبیری و زانیاری و هەموو شتێ، با ئەمەشیان بۆ بکەین بۆ ئەوان. بێگومان زۆر خۆشحاڵن بە بینینی ئەم جۆرە کار و چالاکیانەی کە بۆمان ئەنجام داوە.